نریمان بۆ بگوازەوە سەبارەت بە کۆبوونەوەکەی بارزانی و کۆسرات ڕەسوڵ. بەڵەسلاوتان لەبێ دوایەوەی کا بڕیار بوو ئەمڕۆ کۆبوونەوەی نێوانی یەکێتی نیشتمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان لە هەولێر بەڕێوە بچێ، بەڵام درەنگانێکی ئەمشەو کۆبوونەوەکە دواخرا بە مەبەستی ئەوەی کە ئەمڕۆ کۆبوونەوەک لە کاژمێر دەوە کۆبوونەوەیەک لە نێوان مەسعود بارزانی و هەروەها هەریەکە لە کۆسە ڕەسوعەلی و عیماد ئەحمەد و ئەرسلان بایزدا بەڕێوە چووەوە دەستی پێکردوە کۆبوونەوەکە بۆ گفتوگۆکردن لەبێ لەسەر ئەو ئامادەکاریانەی کە دەکرێت بۆ کۆبوونەوەی داهاتوو کە لە نێوان شاندی هەردوولادا ئەنجام بدرێت بۆ ئەوەی کاراسانی باشتر بکرێت لەم کۆبوونەوەیدا. وەک ئەو زانیارانی کە درراوە بە ئێمە لە کۆبوونەوەکەی ئەمڕۆدا باس لە پرسی پارێزگاری کەرکرد و هەروەها وەزیری داد و وەچۆنێتی بەشداریکردنی یەکێتی نیشتمانی کوردستان لە کابینەی داهاتوو حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ بارزانی باس دەکرێت هەردوو لەسەر ئەم پرسانە بگەنە ڕێککەوتن بۆ ئەوەی لە کۆبوونەوەی سبێنێدا کاراسانی زیاتر بکرێت ئەگەر بکەوێتە سبێنێ. بەڵام ئەگەرێکی دیکە هەیە کە ئەگەر ئەمڕۆ کۆبوونەوەکەی نێوان بارزانی و کۆسرەت ڕەسوڵ لەگەڵ ئەرسلان بایز و هەروەها عیماد ئەحمەد زوو تەواوی هەر ئەمڕۆ کۆبوونەوەکەی دیکەی شاندی هەردوو لە هەولێر بەڕێوە بچێت. ئەگەر کۆبوونەوەکەی نێوان ئەوان زوو تەواوی ئەو کۆبوونەوەی دیکە بەڕێوە دەچێت لەسەر یەکلاکردنەوەی پرچەکان و پرسی پێجێنانی حکومەتی هەرێمی کوردستان. تا ئێستاش کە یەکێتی نیشتمانی کوردستان نەگەڕاوەتەوە نێو پەرلەمانی کوردستان و بەشداری کۆبوونەوەکان و هەڵبژاردن لیژنەکانی نەکردووە، بۆیە چاوەڕوانی کۆبوونەوەکەی ئەمڕۆی نێوان هەردوو لا دەکرێت بۆ ئەوەی دەرەنجامی کۆبوونەوەکەی سبێنێش زیاتر ڕوو دەبێت یان کۆبوونەوەکەی سەرلە ئێوارە ئەگەر بکرێت زیاتر ڕوون دەبێت. و ئەمانە گفتوگوی زۆر لەسەر یەکەوەی کە هەیە تا ئێستا یەکێتی نیشتمانی کوردستان وەکو خۆیان دەڵێن و بەرپرسەکانی ئامەشاکەکردوە سوورن لەسەر خاڵەکانیان، و تا ئێستاش پارتی دیموکراتی کوردستان ئەوانیش لەگەڵ ئەوەدان کە پارێزگارێکی جیاواز لە یەکێتی نیشتمانی کوردستان بۆ پارێزگای کەرکووک هەڵبژێرێت، بۆیە لەسەر ئەمانە گفتوگۆکان ئەمڕۆ لە نێوان بارزانی و هەروەها شاندە سێ کەسێکی یەکێتی نیشتمانی کوردستان کە بە سەرۆکایەتی کۆسرەت ڕەسوڵ لە پیرمامن گفتوگۆی لەسەر دەکرێت و بەڕێوە دەچێت و درگاکان بۆ کۆبوونەوەی داهاتوو نێوان هەردوو لا دەکرێتەوە کە بڕیارە ئەو کۆبوونەوەی ئەنجام دەدرێت لە نێوان یەکێتی و پارتیدا بە سەرپەرشتی هەریەکە لە نێسیڤان بارزانی و هەروەها کۆسرەت ڕەسوڵ ئەنجام بدرێت و شاندی باڵای هەردوو لە هەولێر کۆبوونەوە. تاوەکو دوێنێ درەنگانێکی شوێنەکە یەکلایی بوو بۆەوە کە مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان شوێنی کۆبوونەوەکەی هەردوو لا دەبێت. ئەگەرێکی دیکە ژێ ئەگەر نێسیڤان بارزانی بە یەکجاری بەشداری کۆبوونەوەکە بکا یەکلایی کۆبوونەوەکە لە مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانەوە بگوازرێتەوە بۆ ماڵی کۆسرەت ڕەسوڵ عەلی لۆیە کۆبوونەوەکە ئەنجام بدرێت لە نێوان یەکێتی نیشتمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستاندا. هەموو ئەمەگەرانە ئەمڕۆ لە کۆبوونەوەکەی نێوان بارزانی و شاندەکەی یەکێتی بە سەرۆکایەتی کۆسرەت ڕەسوڵدا یەکلایی دەبێتەوە کە لە ئێستادا لە کاژمێر دەوە کۆبوونەوەکە دەستی پێکردووە و چاوەڕوانی دەرەنجامی ئەو کۆبوونەوە دەکرێت. بەڵێ، هێرش سوپاس بۆ زانیاریەکانت.